میدیای ئێستا بەتایبەت میدیای دەسەڵات و هەر هەیە ئێستا کەناڵەیە لەم ڕۆژانەکە متابعتان کردبێت یەکە لەو کەناڵانەی کە بە دەفاتر پارێتیا خرجەکرێت بە ملیۆنان دۆلار ئیشی بووەتە زنوکردنەوەی دەجەل. مەلایەک لە ناو ماسیەکە ناو قوڕگی ماسیەکە دوعایەکی دەرکرد بەس بە من بڵێت و چۆن زانیت لەنا ئەم ماسیەنا ئەم گووەم و بەحرا دوعا کراوە. ئەگەم ماسیەت پێشتر حازر نەکرد و خۆت وەرەخەکە نەتەپانتە دەمەوە. یعنی هەر بەجددی ئێستا ئەو عالەمە ئەڕۆن بۆ دەرهێنانی مرواری و ئەوە. پەنجا گوێچکە ماسی ١٢٠ دەرەکەن هیچیان دەست ناکەوێت. تۆ چیت کردیەکە ماسی گرتت دەمیت تلیشە ئەوە دوعاکەی لە لاوە چۆن زانیتەوە؟ ئەمەم سیناریۆیەکی حەز زۆر ئەحمەقانەیە پێشتر حازر کراوە. میدیایەکی گەورە و گران دێت لەنا ئەم بێموچەی و بێبووجەی و نەکبەتی خەڵکە لەنا ئەم دووبارە خستە گەڕەی کەڕەنا و بووقیش براکوژی و تانە لە یەکدان و قەشمەری بەیەکردن و ڕەوف حەیامان چوویان نەچوو و لەنا ئەم هەموو بەزمە ئەو دێت کامیرەت بەرەو لای نوشتە و دوعا و سحر و فیلم و نازانم کفن و کفندز و تۆ وتی ڕەحمەت لە کفندز ئێمە کفندز و کوڕی کفندزیشمان بەسەرا هاتووە تۆ لەسەر سحر و جادو ئیش بۆ منەکەی بۆ چیت لە پشتەوەیە چی ئەکرێت؟ ئەمە حاڵەتێکی زۆر زۆر خەتەرە کە عەلامێکی دیاریکراوی عەلمانی کە بڕوای بە ئەساسیاتی دین هەر نییە بەو مانایە دێ خورافەت لێکا بە دین زنویەکاتەوە ئیشی لەسەرەکە بەمە خەڵک بەنجە بن بەمە خەڵک گێلە بن. ئەمە وا ئەکاکە ئەو دینە درۆینەیە کە مارکسەڵێ دین تلیاکی گەلانە وا ئەکاکە ناحەزی تۆ بێ باوەڕێک بڵێ ئەوە دینداری ئاوە دینداری بکەن نا خەریکەم قسە پڕوپوچانن لەم دۆخە ئەبینی دەجالی گەورە ئەهێننەوە دێتەوە پێشوازی و ئەخرێتە بەردەم کامیرە خرێتە سەری و دووبارە بڕواچی بەس بۆ ئەوی مەشغوڵت کەن. ئەمە حاڵەتێکی زۆر ترسناکە لە ڕێیەکی لە میدیای ئەلمانی خراپترەوە کە زەربە لەم دیناادرێت سیما و شکلی مەلا ئاسایە کە بەداخەوە ئەو زانایانەی خاوەن علمن حجرەیانەیە فەقیانەیە لە علومی ئالە و لە علومی ئەساسی ئەزانن لەم مەسانە قسە ناکەن. دووان نابینی مەلایەکی خاوەن علم بێ خەریکی نوشتەکردن و نازانم جن دەرکردن و جنگرتن بێ شتیوا نابینی ئەوانەی ئەم ئیشاکەن ئەوانە حەلە خۆیان ناوخێنە ناو مەلا ریشە درێژکە و جەمەدانی عەمامەی ببەس و پێدەڵێن مەلا بووعلی ئاسانترین شتە. ئەسا خەڵکە دێتە مستەشفا زۆربەی جار دکتۆر جلێکی احتیادی لەبەرە تیشێرت فانتۆلەکە ئەوەی واسە درێیەکی لە ملایە خۆی مشەوەش کردووە دکتۆر نییە خەڵ بەوە لە دکتۆر خەڵ بەجل خەڵکە ناسێت دکتۆر بەجل لە ناسرێتەوە مەلا بەجل لە ناسرێتەوە بەداخەوە ئێ چی لەوە ئاسانتر من ڕیشە درێژکەم و شتێ بخەمە سەرم و ئاسان ئاسانە لەم ڕێگەیەوە کابرا دێت کە پێچەر مەعادێکی احتیادی تەواو کرد بێت هەر نەیزانێ لە بوارەکەی خۆشە هیچ نەزانێ خۆیەکاتە خاوەنی ئەم دینە لە ڕێی ئەوەوە ئەوە چەند جاوتومە ئەو مەسەلە کوردی کە هەڵێت تا خاوەن ماڵ دزیگرت دز خاوەن ماڵی برد تۆ بەوە ڕاناگەی بڵێ ئەمە مەلانیە ئەو بە تۆڵێت کۆمەڵێ بێدین هەن بە ناو ئیسلامی کراوە و نازانم چی بڕواایەن بەم حەقیقەتە گەورانەی ئیسلام نییە یعنی وات لێکات سەحر و جادو و جن و ئەمانە بچێتە گیان تۆ شێتت کا ئەبێتە حەقیقەتە گەورەکانی ئیسلام ئەرکانی ئیمان ئەلی تەسەورەکەن کەس هەبووە نامیلکەی لە ڕەدی منان نووسیوە ناوێت درێژە لەوێ لێرەوە تا لا ئێوە ببێت ناونیشان کتێبەکە نامیلکەکە هەر تۆستر بڕۆ نامیلکەکە تەواو بێ هەر بەرگەکەی بخوێنەوە خۆی نامیلکە تەوارەوە نەیە لە ناوەکەیە چی هەر لە بەرگەکەیە ئەوانەی کە بڕوایان بە یەکێک لە بنەواکانی ئیمان نییە کە دەسوەشاننی جنۆکە و چوونە ناولەشی مرۆڤە بە ئیزنی خوای پەروەردگار عەزەوە جل نازانم
يعني بس بير كرو لكوي اسلاما لصفيه كي ابتدائي ودو ابتدائي لكوي اين خنري من على زاني ابن باكاني ايمان چين نك باور بچونه يعني جن و نظام چيت يعني باور بجن هرني ابن باكاني ايمانه يعني ابن باكاني ايمان بروا بجن وبشيطان وماني هرتيان يعني معناه اني كبرات بينبي او خسيترا بلام تو بيبلي دز وشارن وچونه يعني لبن ماكاني ايمانا سو او جهلك بيتا فروشتو بناوي دين كتو قصد كري اكسالي او كابره او براي ببن ماي ايماني جاز بشك لناو اما خريكي پار در کردنن يشترون بآيات الله ثمنا قليلا لبرانبر او دعايا كد بسلاح خونم لبرانبر او جلکاني او تدمي قرآنم خوند و تسريع او نپاره مويت يان لبرانبر او نية لظاهرة برون من هيانا الله تحداكم يكس من بارم لي ورغرت بي لك دعاء خندنا بابي بيمبلي والله من خوم روشتو باري ورغرتو بس ذاتي خوم شو نكسيتر